پاشەڕۆی کارگانە یەکێکە لەوانەیە کە مادەی مسەڵتەنە و مادەی ژەهراویان تایە ئەڕژێتە ناو ئاوەوە ئەچێتە ناو خاکەوە ئەچێتە هەواوە پێویستە ئەمانە چارەسەر بکرێت لەبەرەوەی ئەمانە ژین و ژیانی خەڵکی لەسرە بەڕاستی ئەمە منەمە مادەی ژەهراوین ئەچێتە ناوە لەبەرەوە پێویستە چارەسەر کرێ بۆ ئەو مەبەستەش ئێمە داوامان کردووە کە کارگەیەکی تر لە تەنیژ ئەو کارگانەی کە پاشەڕۆیان هەیە دابمەزرێن یان پێشەوەی بچێتە ناو کارگەکەەوە ئەلم کارگای ئیشی لەسەر بکرێ هەچی پاشەڕۆیەک و هەچی خڵتە و خاشێکە لەو مەوادە دیسانەوە ڕیسایکلینی بۆ بکرێتەوە لێ بکرێت و ئەنجا بچێت بۆ ماوادی بۆ کە ئەو کارگەی کە مەبەستە ئیشی تیا بکرێ. بۆتە مەترسی بەڵام ئەمە چارەسەری هەیە ینی چارەسەرەکە هاوشێوە لە وڵاتی ئێران لە وڵاتی تورکیا لە وڵاتەکانی تر ئەتوانن بە شێوازێکی پرۆژەی هاوشێوە چارەسەریگەن چارەسەرەکە چارەسەری دووکەڵکێشە چارەسەری ئاوی ئاوەڕۆیەکە بە یەکەی چارەسەری ئاوی ئاوەڕۆکە وحدەی معالجەی ئاوەڕۆ و چارەسەری ئەو پاژماوەی کە کارگە فڕێتە دەرەوە بە عشوایی فڕێدا لە دەرەوەی ئێمە سەردانی مەدانی ماکرۆ بە دەوداچوون ماکرۆ لەگەڵ ژنەی هاوبەش لەگەڵ بەڕێوەبراتی معنی بەڵێ پاشەڕۆکانیان ئەخەنە دەرەوە بە تاکید زیانی هەیە ئەچێتە بۆ حیرەکانەوە بەڵام ئەمە مانای ئەوە ناگەینە کە چارەسەری نییە ئێمە پرۆژەی هاوشێوەمانێنی پرۆژەمان هەیە لە وڵاتانی تر جێبەجێکراوە تەنها کۆپی پێستیەکەی دەی لێرە بە شێوازێکی تر ڕێکی خەیتەوە بە پیستان دەرجیانەکان جێبەجێەکە کە جێبەجێت کرد ئەو کێشەیە چارەسەر بێت لە هەموو وڵاتێکیش ئەو کێشەیە هەبووە لە کۆتایە چارەسەر کراوە لێرە دەتوانێت چارەسەر